تانگۆی کوردی تاقانە خونچەی باغی ژیانم زیند و کەرەوەی ئاواتی بێجانم ڕۆشن کەری ڕێگەی ژین و مانم با لە دەستی ژینی پەستی شار و دێ ڕاکەین و ڕووبکەینە چۆڵ و هەردێ تەنیا وەک ئاسکۆڵەی کۆسار ڕووبکەینە قەت شاخ و ناو گوڵزار لە قەتپاڵی شاخی هەزار بە هەزار لە سای سێبەری درەختی ناو گوڵزار کونجێ بکەین بە هێلانە و هاوار دەست لە گردن تاک و مردن شۆخ و شاد خەمی دنیا بە ماج بدەین بەباد گۆنات هەڵمژم پڕ بەدەم سوور هەڵگەڕێ هێندە ماچی کەم